ئایا تەئسیری چاو یا ئایا حەسوودی لە شەرعا باسی هاتووە؟ لە قورئان و فەرموودەیا باسی هاتووە؟ بەڵێ باسی هاتووە. قال تعالى وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم ليزلقونك أي ليصيبونك. واتە خوا فەرمێ ئەی محەممەد صلی الله علیه وسلم خەریکە بێباوڕەکان خەریکە نەفس نزمەکان ئەجەلەکم اللە خەریکە بە چاویان بە تەئسیری چاو تووشی ناخۆشی و نەخۆشی دەکەن. خوا فەرمووی ئەی ئەوە نییە خوای گەورە فەرمێ قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الفلق. فلق واتە دەرچوون، دەرچوونی خۆر، دەرچوونی بەیانیان، دەرچوونی هەر بابەتێ. قل أعوذ برب الفلق واتە پەناگرم بە پەروەردگاری هەموو دەرچوونەکان، پەناگرم بە پەروەردگار بە رب العالمین لە شەڕی حەسوودی ئینسانی حەسوود. ئەمە لە قورئانا باسی هاتووە. ئەمما فەرموودەکانی پێغەمبەری خوا صەلات و سەلامی خوای لەسەر بێ، قال رسول الله صلى الله عليه وسلم العين حق. تەئسیری چاو حەقە. لێرە وشەی حەق العین حق واتا سابتە و واقعە، باوەڕمان پێیەتی. ولو كان شيء سابق القدر لسبقته العين. ئەگەر بهاتایە و هەر بابەتێ پێش قەدەری خوا بکەوتایە لە سەریعیە لە تەئسیرە، ئەوە چاوی ئینسانە بوو. فەرموودەی دووەم استعیذوا بالله من العین، پەنا بەخوا بگرن لە تەئسیری چاو. فەرموودەی سێم کەمێ ضعیفیشی تایە بەڵام واقعی تایە، وإن العين ليوضع الرجل في القبر والجمل في القدر. تەئسیری چاوپیسی ئینسان ئەکاتە قەبرەوە، واتە ئەیمرێنێ، و وشتر ئەکاتە مەنجەڵەوە، واتە ئەیکەوێنێ ئەگە بگاتە چەقۆیە. تەئسیری چاو واتە تەئسیری چاو لە ئینسانەدا، لە ئاژەڵەدا، لە خانووەدا، لە سەیارادا، لە ئەولادەدا. بەڵام هەموو ئەمانە باوەڕمان پێیەتی، هەموو ئەمانە ئیلا مەگە بە ئیزنی خوا ڕوو بدا. وما هم بضارين من أحد إلا بإذن الله. واتا تەئسیری سحر، تەئسیری وەسوەسە، تەئسیری چاوپیسی ئیلا مەگە بە ئیزنی خوا ڕوو بدا. واتە ئەم بابەتە باوەڕمان پێیەتی، ئەوە قورئان، ئەوە فەرموودە، لە واقعیشا هەیە. ئەم بابەتە لە ژیانە لە واقعا بوونی هەیە. هەندێ جا هەست دەکەی کەسێک تایەتی، یعنی ئەبینی کەسێک ئەو بابەتەی تایە، چاوپیسی تایە، یا کەسێ خۆی هەست دەکات تایەتی، ئەم بابەتەی تایە. بۆیە ئەم بابەتە باوەڕمان پێیەتی لە قورئانە، لە فەرموودەیە، لە واقعا بوونی هەیە. ئەم بابەتە لە واقعا بوونی هەیە، لە ژیان ئایبینی. تەئسیر لە ئینسانەکە، تەئسیر لە ئاژەڵەکە، تەئسیر لە ئەولادەکە.